وڵاتان لە خۆشەویستان وەکو نوێنەری کارگی بار هاتوین بۆ مەراسیمی کردنەوەی چەرە ساتی دانیە. چەرە ساتی دانیە لە جادەی حسابا لە نزیک بەنزەخانەی شۆڕیجە لە کەرکووک پێشنگایەکی گەورەی خۆراکیە. زۆربەی بەرهەمە خۆماڵی سروشتەکانیان هەیە. ئێمە ژوکو کارگەی بەهار بە نزیکەی سەد بەرهەم بەشداریمان کردووە لە کردنەوە و بەردەوامی پێدان بە پێشنگاکە. ئێستا ئەچین بەشێک لەو بەرهەمانەی کە ئێمە لێرە نمایشمان کردووە بینەریان نەبین لەگەڵ ئێوەی خۆشەویستا فەرم بابڕین. بەرهەمەکان چەرە ساتی دانیە زۆربەی بەرهەمەکانیان خۆماڵی سروشتین. جۆرەکانی سرکان هەیە، جۆرەکانی هەنگوینان هەیە، جۆرەکانی شیرینی سروشتی میوەی و شکراو. ئەم بەرهەمانە بەڕاستی بۆ شاری کەرکووک دەتوانین بڵین لەم کاتەیە زۆر زۆر پێویست بوو کە خەڵکی بەگشتی گەڕاوەتەوە بۆ بەرهەمە خۆماڵەکان و ئامادەی ئەوەیە کە بڕیار بدات کە بەرهەمێکی وەتەنی و خۆماڵی سروشتی بەکاربێنێت. جێی خۆشحاڵیە کە لە چەرە ساتی دانیا لێرە نزیکەی 600 بەرهەم بوونی هەیە. نزیکەی 600 بەرهەم بوونی هەیە لە چەرە ساتەکان، لە شیرینیەکان، لە بەهاراتەکان، لە گژوژیەکان، لە زۆربەی ئەو بەرهەمانەی کە ئەمڕۆ خەڵکی بەدوایە گەڕێت. ئێمە وەکو کارگەی بەهار ئێستا ئەچینە سەر ستاندی بەهار با بزانین لێرە چی کراوە بۆ کارگەی بەهار. ئەگەر بینەر بن ئەمەی دەسەڕاست کە هاوڵاتی خۆشەویست لە شاری کەرکووک لەمە دوا داوای هەر شتێکی لێ ئێمە کرد، ئێمە ئاراستەی چەرە ساتی دانیەکەین بەڕاستی. لەبەرەوەی بەداخەوە بەشێکی زۆر لە هاوڵاتیان داوای گەیاندنیانە کە داوای ئەرکێکی زۆر کەوتە سەریان تا شتێکیان دەستەکەوت لە کەرکووک بۆ کارگەی بەهار. ئەمە بەشی سرکەکانی ئێمەیە، سرکەی سروشتیە، ئاوتکی نەعنایە، سرکە سێوی سەوزە. زۆربەی ئەو بەرهەمانەی کە ئێمە هەمان لە کارگەی بەهار ئەتوانین بڵین زیاد لە سەد بەرهەممان بەشدارن لە نمایشکردنی چەرە ساتی دانیە. دێنە ئێرە ئەمە بەشی زەیتەکانمانە. لێرە بە خۆشحاڵیەوە زەیتی لە 100 سروشتی کارگەی بەهار کە سپاس بەخوا ناوبانگێکی باشی پێیا کردوێستا لە هەرێمی کوردستان و لە کەرکووکیشا ئەمانەی سەرەوە بە پاکێجینێکی جوان بە 30 ملیم و 60 ملیم هەیە بە قەبارە. ولامان کاتیشا بە شێوەی فەل هەیە ئەگەر هاوڵاتیەک حەزی لێ بوو ڕاستەوخۆ ڕۆنی ڕشکە بکرێ بە فرێشی یان ڕۆنی گەرچەک یان ڕۆژماری و تەنانەت ئەگەر ویستی بە لتریش بکرێ بەردەستە یان ئەگەر ویستی تێستێکی ئەمان لێرە بە خۆشحاڵیەوە ستافی بەڕێوەبردنی چەرە ساتی دانیە توانیانە ئەم خزمەتەش بۆ هاوڵاتیان بەردەست بخەن بۆی کە تۆ ویستت تێستی کە یانویستت بۆ نمونە بە ڕێژەیەکی زیاتر بیکڕیت بۆ ئەو کەسانی کە ئەیانێ بە جوملەش یان بە نشکی کۆ بیکڕن. دێنەوە ئەم بەردی سان لێرە کۆمەڵێک بەرهەمی تری کارگەی بەهار عڕزکراوە. ئاوی بنێشتە تاڵمان هەیە، ئاوی بنێشتە تاڵ کە بەرهەمێکی خۆماڵی سروشتی کوردستانە و سرکەی ڕازیانە، سرکەی ترێسپی، ترێ ڕەش، سرکەی سیر، سرکەی خورما، سکەنجەبیل مانەیە کە بەڕاستی بەرهەمێکی نایابە. ئەتوانین بڵین هیچێکە لەو بەرهەمانەی کە زۆر زۆر بەناوبانگە لە جیهانە بەتاوەتی پێکاتەکەی هەنگوینی خۆماڵی سروشتی لەگەڵ سرکی خۆماڵی و بە تامی نەعنا و گوڵەباخ. هەروەها سرکەی زەنجەفیلمان هەیە کە داخوازیەکی زۆری لەسەرە لەمە دوو هاوڵاتیان لە جاتی ئەوەی کە لە کەرکووک داوا بکەن بۆیان بنێرین ئەتوانن بێن لە چەرە ساتی دانیە بە خۆشحاڵی و بیکڕن. لەبیرتان نەچێکە هاتنە چەرە ساتی دانیە هەموو بەرهەمەکانی کارگەی بەهار بەردەستن بە سرکەکان، بە ئاوتکەکان، بە زەیتەکان. وەتا لە کۆی 600 بەرهەم ئێمە 100 بەرهەممان لێرە نمایشە کرێ بە خۆشحاڵیەوە. هیوادارین سەردانیان بکەن و دڵخۆش بن بە کڕینی بەرهەمەکانی کارگەی بەهار.